لێخۆشبوونی 15% ی قەرزی سەر هاوڵاتیان لە لایەن حکومەتی هەرێمی کوردستانەوە کاردانەوەی جیاوازی لێدەکەوێتەوە و بەشێک لەو هاوڵاتیانەی قەرزیان لە حکومەت وەرگرتووە داواکارن بڕیارەکە بە جۆرێک بێت لەگەڵ ژیان و گوزەرانی ئێستای هاوڵاتیان بگونجێت. ئێمە وەکو هاوڵاتێک برین لە ڕابردوو کە سولفەی عەقارمان ڕاکێشا، ئێستاش کە بڕیارە ینی درێن 15% لە هاوڵاتیان خۆش دەبی، بەڵام جیاوازیەک لێرەدا هەیە هەمووان ناگرتەوە. ئێمەش داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەین ئەو جیاکارێ نەمینێتن. ئەوەی نیشتەجێ بوون، سندوقی نیشتەجێ بوون ناگرتەوە. بەداخەوە ئێستا خەڵکەکی زۆر ناڕەزایی دەربڕیە، چونکە وەک دەبینی هەم جیاکاریەکی گەلە گەلە زۆر هەیە. یەکەم شت مەسەلەن ئەو بڕە پارە دەرێ دەبی لە کۆی گشتی ئەو بڕە پارە خەڵکەکە ئەوەی قەرزاری حکومەتە بداتەوە. وە پێم وابی خەڵک ئەو بڕە پارە پێی نادرێتەوە، چونکە خەڵک هەیە 12 ملیۆنی لەسەرە، هەیە 15ی لەسەرە. پێم وابی خەڵک ئەو بڕە پارەی پێ نادرێتەوە و دەکرا حکومەتی هەرێمی کوردستان چینی خانووبەرەشی بگرباوە بە شێوازی ملیۆنێکیش بە، یانی دەکرا لە بڕی ملیۆنێکی 15%ەکەی تێدابا نەک لە کۆی گشتی. بەشێکی دیکەی هاوڵاتیان و خاوەن نووسینگەکانی عەقار داواکارن ڕێژەی لێخۆشبوونی 15% بۆ 50% زیاد بکرێ تاکو هاوڵاتیان بتوانن قەرزەکانیان بدەنەوە، بەتایبەتی ئێستا کە مووچە دوادەکەوێت و کار و کاسبی لە بازاڕەکان کەمتر بۆتەوە. 50% بی، مەسەلەن ئەمن حکومەت ئەگەر 10 ملیۆنی لەکنەم بی، ئەم دەتانم بچم 5 ملیۆنی قەرد کەم بیاندەمەوە تا ئەو قەردە لەسەر من نەمینێ. بڕیارەکە کمە، ئەگە بیکەنە 50% هیچ عەیبی نییە، ئاوڕچ لەو ملەتەی بدەنەوە، لەو خەرکەی بدەنەوە، لەبەوەی حکومەت بەخۆی بابی ملەتە، بابی خەڵکە با پێت برێم، ئەگە حکومەت ئاگای لەو ملەتەی نەبێت کێ ئاگای لێ بی؟ ئێستا هەیە 5 ملیۆنی حکومەت قەرزارە یان 10 ملیۆنی حکومەت قەرزارە، یەک بەخۆم ئەگە 5 ملیۆنی حکومەتم لەکن بی سەتا نیوم لێ خۆش بی دەچم ئەویت کە قەرزیش کەم بۆی ئەیدەمەوە. دوای ئەوەی لە ساڵی 2003 و هاتنی بودجە لەلایەن حکومەتی عێراقەوە بۆ هەرێمی کوردستان چەندین جۆر سولفە بە هاوڵاتیان درا، دواتر بەهۆی قەیرانی دارایی نەتواندرا ئەو قەرزە بگەڕێتەوە بۆ حکومەت، ئێستاش حکومەتی هەرێمی کوردستان بڕیاری لێخۆشبوونی بڕێک لەو قەرزانەی بە هاوڵاتیان داوە، کەچی ئەمەش نەبۆتە هۆی ئەوەی هاوڵاتیان بتوانن تەواوی ئەو قەرزانە بگەڕێننەوە بۆ حکومەت. تەها عەبدوڵا، گەلی کوردستان، هەولێر.